بجتشتم من اشتنيا قرموا بدلكي برهناسا زقريام براموا آخر بوچی بجتشتم آخر بوچی بجتشتم هر کات توش بیرت کردم سرنج بدا لاوا لاوا ازانی زور خوشم اوه دلم استاش لیتو ماوا دلم استاش لیتو ماوا حالي دڵنیە کە لە دوای تۆ چۆنە تۆ ڕۆیشتی و ئەلام بێت تۆ دنیای من چۆڵە دڵم زۆر تەنگە بۆ چێبەرم هاوارم دەبێ بڵێ مەگەر بۆ ژیانی تۆ من قۆمارم نازانی کە بێت تۆ نووسراوە ژیانی من مەرگە نابینی حاڵم لە دوای تۆ ئارێ پڕ لە دەردە نازانی چیت لێ کردووە تۆ لەو دڵە بێچارە کە سستە و لە هەرچی خۆشەویستیە بێزارە ئاسان لەبیرێتی کردم تۆ کە دەتگو بۆ من دەمێ ئەلانیش دەزانم یەکی دیکەی ئارێ دەستی دەگری نەمزانی باوەڕم پێ کردی و ئارێ دڵم دە بریە هاواری دڵم بجێلێ باو لەگەڵم بە کە ببینی لە دوای تۆ شەو و ڕۆژ لە خۆمدام کە دەمێک لە حاڵم گریارۆ تۆش لەکوێی ها بێت تۆ ژیانی من ئەرێ ئاوارەیە بەڵام ئێستاش دەرگا بۆ تۆ ئاواڵەیە ئێستاش هەموو ئێوارەیە هەر بەچیە هاوارەکەم تۆ چ نووری هەمیشەیی خۆشم دەوێ ئازیزەکەم بەڵام ئێستاش تەنیا منم لە نێو دیوار بچووکەکەم قەڵەمێکە و کاغەزێکە شەممی وە سوتاوەکەم نامەیەکە بۆ دەنووسم پر لە خەفە پر لە گریا پر لە دەردی غەمی دووری آخر تۆ بوو ئاواتەکەم هەر کاتێ تۆش بیرت کردم سرنج بدا لاوا لاوا ئەزانی